بەدر لە تەکنەلژییا کە ساڵانێکە بۆتە هۆکاری کاڵکردنەوەی جژنەکان بۆ ماوەی دو سایش دەبێ قیرانی دارایی و دواکەوتنی موچە کاری کۆتە سەر ژیانی هاوڵاتیانی هەرێمی کوردستان و دەریگرمیان قەیرانەکان هێندەتر خۆشیەکانی جژنیان کەم کردوتەوە. هندی تەکنلژییا و بگرە زیاتریش جژنی کال کردوتەوە ولای خیررانەکان جنکرد نخۆشیەکان جدنەکەم بۆوتەوە لەبەرەوەی خەیرانانی موچە موچە نیە و هەڵک جاری جاران دەرناچێت بۆ دەرەوە و. ا ا اسلام خیرانه څنګه زور نه خوښو لږ درځه یې نه کس شیاونی خیران خیران معنی ما خیران معنی نه خیران کو خیران درځه یې نه کس یا په خوند څنګه د باندې ابو فخیر او فخره خیرانه اغلب خلک په موبایل ګر نازای کو جشن فیروزه کاو او یې کا رګي دور به موبایل او با نت خیران ستر وي کا خود انده بینن هر به عام خلک ځاني خیرانګه زور سخته کوي ای ته هم سردو اگر خلک ەێت دو بۆج نەبێت و دڵی خۆشنەبێترمەجبورە سارد بێ. ئەم قەیرانەکە ەر ڕووی کردووەە کوردستان و بێمە عاشی کە لەم گاتا هرەیە بەسارکردنەوەیکییلنەوە خەڵکیدا کردووە کە وەک پێویست ئەو ڕوخۆشیان نەماوەکە بتوان جلوبەرگیکی پویزی یان شتێکی تایبەت بە خۆیان وکو جشننەکانی کە بەخۆشی بکە. هاوڵاتیان لێستادا زۆر بەسانایی لەوە گەیشتوون کە حکوومەت هۆکاریسەرەکی دروستبوونی قەیرانەکانە لە وڵاتەدا. زۆرب بە حکومت دەگەڕێتەوە من بۆ حکومەتی دەگەڕێت مەچونکە هۆکاریسەرەکی لای ئەوانە ئەگەر کەسێک باریدارایی باش بێ سەردانی خزمانی زیاتر دەکات لەوەی کە دارای خراپەەوە ساڵان ێککە میدیاکان لە هەرێمی کوردستان باستەوە دەکەن کە تەکنۆلۆژییا بۆ تۆ هۆکارێک بۆ سارکردنەوەی بۆنەکان و جژنەکان بۆیە لە ئێستادا بە هۆکاری بدەوامی قەیرانەکانەوە دە کرێبڵین لەگەڵ تەکنەۆلۆژیادا قەیرانەکانی ژبوونەتەوە هۆکاری ساردبوونەوەی جژن و بۆنەکان لە هەرێمی کوردستاندا بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەرری کرمیان.